سڵاو، سەد سڵاو پەپولە جوانەکانم، مەتین و ماردین گیانم، حاڵتان چۆنە ئازیزەکانم؟ هیوادارم زۆر زۆر باش بن و نەورۆزێکی زۆر خۆشتان بەسەر بردبێت. ئەوڕۆ هاتوومەوە بۆ لاتان و چیرۆکێکی زۆر خۆشم بۆ هێناون. جوانە تۆ کتێبەکە بێنێ تا پێکەوە ئەو چیرۆکە جوانە گوێ بدەینێ. حەزرن؟ بەڵێ؟ بڕۆن با بڕۆین. سڵاو بەبوولەکان، ئەورۆ چیرۆکێکی خۆشمان لە کتێبی زانست هەیە، وەرن بە جوان جۆ بدەینێ. فەرموو دایەجان. دەستت خۆش بێ گوڵی من، زۆر سپاس. جا ئێستا بڕۆین چیرۆکەکەمان بخوێنینەوە. بە نێوی خوڵقێنەری پەپوولەکان. لە بەرزایی چیاکان، لە ناوەڕاستی کێوەکانی زاگرۆس کە تەنیا ڕەنگی چەرمگی و سپی دیار بوو و دەنکە بەفرەکان وەکو ئەڵماس دەدرەوشانەوە، بەفرینا بووکی بەفرەکان ژیانی دەکرد. زەوی لە ژێر پێیەکانی دیمەنێک پڕ لە ئارامی بوو. بەفرینا هەموو شەو و ڕۆژێک سەردانی زۆزان و شاخ و بەندەن و چیاکانی دەکرد و بەفری تازەی بریقەداری بەسەردا دەپڕژاندن و پارێزەری کێوەکان بوو. بەفرینا خوداوەندی چیای سەرسپێکان بوو. سەر لە بەیانییەک کاتێک کە خۆر تیشکی بەتینی هاویشتە تاقی ئاسمان، بووکی بەفرەکان زانی کە وەختی بەخشین هاتووە. ئەو هاوڕێ و دۆستی خۆشەویست و متمانەپێکراوی خۆی بای کۆن و بە تەمەن و زانای بانگ کرد. ئەو بە بای کوت، تۆ کە بە هەناسەکەت دەتوانی هەموو سنوورەکان تێپەڕێنی، سەرمایە و پەزمەندەی ژیان لە شاخەکانی زاگرۆس بۆ بووکی باران ببە. مەهێڵە تەنانەت یەک دانە بەفر بە فیڕۆ بڕوات، دەبێ هەر هەموویان ببن بە ئاوی ڕووبارەکان، چونکینە ئەوانەتی من دەبێ ببێتە هەوێن و مایەی ژیان و بوژانەوەی وڵات. بەڵێ ئازیزانم، کاتی ئەوە هاتبوو کە بووکی بەفرەکان ڕەحم و بەخشینی خۆی پێشکێشی بووکی باران بکات. بەفرینا بە لەبخەند و بزەوە خۆی کرد بە هەڵم و خۆی بە با سپارد. یانی دایە جان دەچێ بۆ لای بووکی باران؟ ئەرێوەڵڵا کچی من. زۆر خۆشە، دەمەوێ زوو بچێ بۆ لای بزانم چی دەبێ. بەڵێ بەڵێ. جا ئێستا گوێ بدەیە زانا درێژەکەی دەبێ بە چی. بارینا بووکی باران بە هەستێکی پڕ لە ئومێدەوە چاوەڕوانی بای شەماڵی دەکرد. کە هەوای دەوروبەری لە نمدا قورس بوو، زانی کە بای ئازیز گەیشتۆتێ و سەرما و بۆنی بووکی بەفرەکانی لەگەڵ خۆی هێناوە. بارینا بە هەورەکانی کوت کە بە شادی و هەڵپەڕین و چەپڵەلێدان و گرم و هەراوە بچنە پێشوازییان. بارینا هەر لە دوورەوە باوەشی بۆ بەفرینا گرتەوە و دەنکە سووک و ساردەکانی پەیکەری بەفرینا خۆیان خستە باوەشی باریناوە و بە دەوری یەکدا دەخولانەوە و بە قاقا و پێکەنین دەستیان کرد بە شایی و هەڵپەڕین. لەو سەما گەرمەدا هەر دەنکە بەفرێک بۆ دڵۆپێکی ئاو دەگۆڕا و بە نەرمی تک تک باران لە جەستەی بارینا دەڕژا خوارێ. بە بۆنی باران هەموو سروشت سەرخۆش و سەرسام ببوو، هەورەکان توندتر چەپڵەیان لێ دەدا و تریشقەیان دەهات. بە هەڵپەڕین و زرمەی پێی دڵۆپەکان هەموو چیمەنەکان سەریان لە خاک دەرهێنا و وڵات مەحوی تەماشای ئەو ئاڵوگۆڕە بوو. باران توندتر دەباری و بە ڕێژ نەدەهاتە خوارێ. بە دوای ماوەیەک لە سەر دەستەکانی بارینا ڕووبارەکان لە دایک بوون. بە یەکگرتوویی بووکی بەفر و بووکی باران وڵات گەشاوە و وەرزێکی تازەی ژیان دەستی پێ کردەوە. بەڵێ ئازیزانم، بە هەزاران ساڵە دانیشتووانی وڵاتی بەفر و باران ڕۆژی لە دایکبوونی ڕووبارەکان و تازەبوونەوەی سروشت بە نێوی. نەورۆز یا ڕۆژێکی نوێ جەشن دەگرن و بە کردنەوەی ئاگر پیرۆزبایی لە یەکتر دەکەن. ئەوەش کۆتایی چیرۆکەکەمان. پێتان خۆش بوو ئازیزانم. چەندە چیرۆکێکی خۆش بوو دایە گیان دەست و چاوت خۆش بێ. بووکی بەفر و بووکی باران چەندە کاری گرنگیان کرد بۆ وڵات دایە گیان. بەڵێ ئازیزم ئێمەش دەبێ فێر بین کە وەکو بووکی بەفرەکان بتوانین پەزمەندە کەین و وەکو بووکی باران بتوانین بەخشەندە بین و زەوی و وڵات و چیا و ئاوی خۆمان بە سەرمایە ببینین و بیپارێزین. تا چیرۆکێکی دیکە ماڵاوا. بای بای منداڵ.